سەرۆک مام جەلال سەرەڕای سەرقاڵی بە کاری سیاسییەوە، بەڵام هەردەم پشتگیری زانست و زانکۆکانی کردووە و لە سەرەتاوە هەوڵی دامەزراندنی زانکۆی داوە. ئەم هەوڵەی مام جەلالیش لە ساڵی 1968 هاتە بەرهەم کە فشاریان خستە سەر حکوومەتی ئەو سەردەمە بۆ دامەزراندنی زانکۆیەک لە شاری سلیمانی. لە سەرەتایی کە خوێندکار بووم، خوێندکاری دکتۆرا لە یۆغۆسلاڤیا، بەڕێز مام جەلال سەردانێکی کردین، لەو سەردانە یەک لە پرسیارەکانی ئاراستە کردم چییە خوێنی و مەبەستت چییە؟ پێم وتم ئەو بوارەم هەربژاردووە کە بتوانم ڕۆژێ لە ڕۆژان ببمە مامۆستا لە زانکۆ لە کوردستانا ئەگەرچی ئەوە خەونە بە ئه لەوانەیە مێژوو ئیتر بۆ خۆی کاری خۆی بکا و ڕۆژێ بێ زانکۆێ لە کوردستان هەبی لەوەیان خۆم ئامادە کردووە کە ببمە مامۆستای زانکۆ. ئەو بیرۆکەیە دەمێک بوو لە خەیاڵی مام جەلالە، لە خەیاڵی ئەو خەڵکە خوێنەوارانە کە ئیشیان لەگەڵ ئەکرد و وەکو داخوازی و پێویستیەکی زۆر گرنگ کە تا ئەو کاتە هێشتا هیچ زانکۆیەک نەبوو لە کوردستانە. یەکێ لەو داوایانە کە یان بە حکوومەت ئەوە بوو کە زانکۆیەک لە سلێمانی دابمەزرێنرێ. حکوومەت زۆر لە زانکۆ ترسا کە زانکۆ لە کوردستان بێ، خۆی ئەیزانی کە پەروەردەکردنی کادری شۆڕشگێڕ لە زانکۆ دەست پێ ئەکرێ. لەبەرئەوەیانە بڕو بیانیان ئەیەناوە کە ئیمکان نیە کادرتان نیە، جامیعە پێویستی بە ژمارەکی زۆری کادر هەیە، جامیعاتی عێراقی پێ کادریان نیە ئێوە چۆن ئەتوانن؟ بێگومان مام جەلال دەورێکی باڵای هەبوو لە پشتگیری و لە هاوکاری و لە با بڵێین ئینی ئەوەی 68ە. هیوادارم ئەم زانکۆیە خزمەتێکی گەورەی ئەو ناوچەیە بکات. هەم لە ڕووی پەروەردەکردن و هەم لە ڕووی گەشەپێدانی ناوچەکەش و هیوادارم کە حکوومەتی هەرێمی کوردستانیش بە پێی توانا یارمەتیان بدا. لە ساڵی 1981 دوای خۆپیشاندانەکانی شاری سلیمانی، ڕژێمی پێشوو بڕیاری گواستنەوەی زانکۆی سلیمانی دا بۆ هەولێر، بۆیە دوای ڕاپەڕین بە هەوڵی مام جەلال زانکۆی سلیمانی جارێکی تر لە ساڵی 1992 کرایەوە بۆ ئەوەی ببێتە مەڵبەندی زانست و زانیاری بۆ شارەکە. لەگەڵ مام جەلال قسەم کرد وتم بۆ شتێکی وا هاتووم یەکسەر وەکو ئاتی خۆی بۆ هەموو شتێکی باش بۆ هەموو شتێکی کە قازانجی میلەتی تیابێ بەو بڕوایەشەوە کە هەیبوو کوتی بەسەر چاو کوتی من یەکەم جار ئەمە یەکەم وەجبە ملیۆنێک دیناری سویسری ئەو کاتە زۆر بوو ئەو کاتە کوتی بۆ ئەتان نەمێ ئێوە ئیش بکەن دەست پێ بکەن هەتا پێویستیتان بە من بێ من درێغی ناکەم. ئەوەی پێویستە بوترێت کردنەوەی زانکۆی سلیمانی دەستکەوتێکی گەورە بوو کە بە دوای خۆیدا دروستبوونی چەند زانکۆی تری لێکەوتەوە. هیوادارم ئەم زانکۆیەش لەگەر زانکۆکانی تری کوردستان ببێتە مەشخەڵ هەڵگری عیلم و پێشکەوتن و تەکنۆلۆجیای ئەم سەردەمە.